دوای چندین سال لە شەختیلدان و بێڕێزیکردن بە مامەستایانی هەولێر لە سلێمانیش هەمان سیناریۆ دووبارە بووەوە و هێزە ئەمنیەکان پەلاماری ئەو مامەستا و فەرمانبەرانەیاندا کە دەیانویست داوای مافی خۆیان بکەن. ژمارەی ساڵەکان گۆڕاون، بەڵام جارێکی دیکە هەمان حاڵەتی بێحورمەتی کردن لە لێدان و دەستگیرکردن و جنێوپێدان دووبارە بووەوە. مامەڵەی هێزە ئەمنیەکانی سلێمانی لەگەڵ مامەستایان و فەرمانبەرانی ڕانرازی لە ڕێگەی دەباشان سەلماندی پارتی و یەکێتی هەمان مەعدەن و بە هەمان جۆر مامەڵە دەکەن. ئەو کاتەی خەڵک خواست و داواکاریان هەیە دوور و یەک دراون و وێنەی ڕاستەقینەی خۆیان پیشان دەدەن. پارتی و یەکێتی تا ئەو کاتە لەگەڵ ئازادی خەڵکدان کە ڕەخنە لەوی دیکە بگرن، بەڵام ئەو کاتەی ڕووی ڕەخنەکان دەکرێتە خۆیان ئیدی شەلم کێرم ناپارێزم دەکەونە گیانی هاوڵاتیان و بۆ پەرتکردنیان سەڵە هیچ شتێک ناکەنەوە. مامەستاکەی هەولێر لە چاوەڕوانی چارەسەرکردنی کێشەی موچەسەری نایەوە و کۆچی دوایی کرد. کێشەکە چارە نەکرا و موچە نەدراوەکانی زیاتر کەڵەکە بوون. ئێستا هاوپیشەکانی ئەو مامەستایە لەسەر داواکردنی ئەمان ماف لێیان دەدرێ. لەلایەکی دیکەوە وێڕای مامەڵەی سەربازی پارتی و یەکێتی لەگەڵ هەر خۆپیشاندان و گردبوونەوەیەک ئەو دوو حیزبە دەوڵەمەندە لەشکرێک لە میدیایان بۆ چەواشەکردنی خەڵک دروست کردووە کە بەناوی پشتگیری لە مافی خەڵکەوە دەیانەوێت وێنەی بێزرابی حیزبەکانیان جوان بکەن. ئەزامنیەکانیان ئەرکی شەختیڵدانی موچەخۆر و هاوڵاتیانیان پێسپێردراوە و میدیاکانیش ئەرکی لاواننەوەی خەڵک و لەبیربردنەوەی قەیرانەکان. ئەوەی جێی سەرنجا کاتێک سیاسیەکی خانەنشین کراوی بیانی سەردانی سەری ڕەش و دەباشان دەکات بەوپەڕی ڕێز و شکۆوە پیرۆزبایی لێدەکرێت و بەخشش و دیاری پێدەدرێت. بەڵام کاتێک فەرمانبەر و مامەستایانی هەرێمی کوردستان دەیانەوێت هاواری نادادی و داواڕەواکانیان بگێنن، شەقامەکان بە هێزی سەربازی دەتەن و فەرمانی پەلاماردانیان پێدەدەن. وێڕای ئەوەی موچەکانیان بە بارمتە دەگرن هێرش دەکەنە سەر خاوەن موچەکان و خۆیشیان بە بارمتە دەگرن.